بینەرانی ئازیزی ئێن ئاڕ تی سڵاو. تاوتوێی ئەمڕۆمان تایبەتە بە گفتوگۆکردن لەسەر پرۆژەکانی وەبەرهێنان و بڕیارەکەی سەرۆکایەتی هەرێم سەبارەت بە ڕاگردنی پێدانی زەوی بە پرۆژەکانی وەبەرهێنان. بۆ گفتوگۆکردنی زیاتر لەسەر ئەم تەوەرەمان میوانداری بەڕێز فەرمان غەریبمان کردووە بەڕێوەبەری گشتی وەبەرهێنانی سلێمانی. بەخێر بێیت کاک فەرمان. زۆر سپاست دەکەم. با لەوێوە دەست پێ بکەین کاک فەرمان، ڕاگرتنی پێدانی زەوی بە پرۆژەکانی وەبەرهێنان بۆ ماوەی دوو مانگ چ سوودێکی دەبێت؟ پێش ئەوەی باسی سوود و زیانەکانی بکەین، پێویستە بگەڕێینەوە هۆکاری دەرچوونی ئەم نووسراوە، ئەم فەرمانە چییە لە سەرۆکایەتی هەرێمەوە. ئەمە بابەتێک نییە سەرۆکایەتی هەرێم بەبێ دیراسەکردن، بەبێ تاوتوێکردنی پرۆژەکانی وەبەرهێنان ئەم نووسراوەی دەرکردبێت. دەستەی وەبەرهێنان لە ساڵی 2006 ەوە کە بە یاسای وەبەرهێنان دامەزراوە، قورساییەکی زۆر و فشارێکی زۆری لەلایەن سەرجەم وەبەرهێنەران و دامودەزگاکانی حکومەتەوە لەسەرە. چونکە دەستەی وەبەرهێنان هەڵناسێ بە مۆڵەتدان بە پرۆژەیەکی دیاریکراو لە پرۆژەکانی وەبەرهێنان. دەستەی وەبەرهێنان کارەکەی بریتی بووە لە مۆڵەت پێدان بە زیاتر لە دوانزە جۆر لە جۆرە پرۆژە وەبەرهێنەکانی کە لە یاسای وەبەرهێنانا بوارەکانی وەبەرهێنان دیاری کراوە. ئەمە وای کردووە دەستەی وەبەرهێنان فشارێکی زۆر، قورساییەکی زۆر بە بەراورد لەگەڵ توانای مرۆڤی و توانای دارایی و توانای زانستی ئەم دەستەیەدا بەراورد بکرێ. بەرایی ئەم بابەتە لە کۆبوونەوەی ئەنجوومەنی وەزیرانی مانگی حەوتی ساڵی 2010 ەوە لەلایەن بەڕێز سەرۆکی دەستەی وەبەرهێنانەوە گەڵاڵە کرا. پێشنیارێک خرایە بەردەم سەرۆکایەتی ئەنجوومەنی وەزیران بە چەند شێوازێک، ئەویش ئەوە بوو یەکەم خاڵیان ئەوە بێت کە هەر پرۆژەیەکی وەبەرهێنان لە هەر بوارێکا بێت بنێرێتەوە وەزارەتە تایبەتمەندەکەی خۆی بۆ ئەوەی لەلایەن ئەو وەزارەتەوە واتە دیراسە بکرێت. پێشنیازەکەی ئەوانە کە ئێستا پێش چۆتە بە بواری دڵنیاییەوانێ جێبەجێکردنەوە. ئەم بڕیارە پێشینەیەکی هەیە، پێشینەکەی گەڕێتەوانێ بۆ دەستپێشخەری خۆمان وەک دەستەی وەبەرهێنان دوای ئەوەی کە درکمان بەوە کردووە ئەم هەموو پرۆژەیە، ئەم هەموو ئەرکە، ئەم هەموو مەسئولیەتە، ئەم هەموو دابینکردنی خزمەتگوزاری و جێبەجێکردنیان توانا و لە توانا و دەسەڵاتی دەستەیەکی وەکو دەستەی وەبەرهێناندا نییە کە لە زۆر وەزارەت و لە زۆر لایەنەوانێ ئەو کارئاسانیانەی کە لە یاساکەیا هاتووە پێشکەشی ناکرێ. بۆیە پێشینەکەی دەگەڕێتەوە بۆ پێشنیاری خۆمان و ئێمە وەکو دەستەی وەبەرهێنان، وەکو بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلێمانی پێشوازی لەو بڕیارە ئەکەین، لەبەرئەوەی دەرفەتێکی زۆر باشە بۆ پیاداچوونەوە و ئەمە ڕاگرتنی کاری دەستەی وەبەرهێنان ناگەیەنێت بۆچی هێندەی. لە ئێستادا چووە بواری جێبەجێکردنەوە؟ ئێمە پێشنیاری خۆمانە، ئەمە یەکەم خاڵ با جەنابت شارەزا بیت، پێشنیاری خۆمانە کە بە کە ئەم کارە بکرێت، واتە دەرفەتێک بدرێت بە دەستەی وەبەرهێنان بۆی پیاداچوونەوە بە کارەکانی خۆیان بکە لە چەند لایەنێکا، یەکەم، میکانیزمی زانستی و یاسایی گونجاوی زیاتر دابنرێت بۆ تەرخانکردنی زەوی، چونکە لە یاسای وەبەرهێناندا لە یەکێک لە بڕگەکاندا هاتووە کە ئەڵێت دەستەی وەبەرهێنان پێویستە زەوی بکرێ بەناوێ و ئەو تەرخانی بکا بۆ پڕۆژەکانی وەبەرهێنان. لە ساڵی 2006 ەوە کە ئەم یاسایە دەرچووە هەتاوەکو ئێستا دەستەی وەبەرهێنان خۆی خاوەنی زەوی خۆی نییە تاوەکو تابینی بکا بۆ پڕۆژەکانی وەبەرهێنان. ئەگەر بێتو ئێمە میکانیزمێکی تازە و یاساییەکی گونجاوی باش بدۆزینەوانێ لەم کێشەیە ڕزگارمان ئەبێت. کەواتە کێشەکە لەوەیا نییە بۆ لەم ساتەوەختەدا ئەمە دەرچووە. دەبوایە زووتر دەربچوایە، بەڵام بارودۆخەکەی کە ئێستا گونجانوێتی ئەوەیە کە ئێمە خۆمان داوامان کردووە و بە پێویستیەکی بۆچی بۆ هەنووکەیی ماوەی دەزانین. دوو مانگ؟ شەرت نییە ماوەی دوو مانگ بێت. دەشێت دوو مانگ تەواو بین ئەم کارە، دەشێت ماوەیەکی زیاتریشی بخرێتە سەر، بەڵام دەسەڵاتی درێژکردنەوەی دیارە لە دەسەڵاتی سەرۆکایەتی هەرێمدایە نەک لە دەسەڵاتی ئێمەیە. کارکردن بۆ ئەم نووسراوەی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران چەندین لیژنەی واتە بۆ پێکهێنرێت. سەرۆکایەتی هەرێم خۆی چاودێری ئیش و کارەکان ئەکات؟ من پێت ئەڵێم لەسەر ئەم نووسراوەی سەرۆکایەتی هەرێم چەندین لیژنە پێکهێنرێت. ئەم لیژنانە هەندێکیان کار دەکەن بۆ دانین دانانی میکانیزمی تەرخانکردنی زەوی، هەندێکیان کار دەکەن بۆ دانانی میکانیزمی پێدانی مۆڵەت، هەندێکیان کار دەکەن بۆ لێپرسینەوە لەو پڕۆژانەی کە مۆڵەتی وەبەرهێنانیان نییە و دەستیان کردووە بە فرۆشتنی یەکە نیشتەجێکان. لە هەر یەکێک لەم لیژنانەیە نوێنەرایەتی سەرۆکایەتی هەرێم و ئەنجومەنی وەزیرانیشی باشە تێدا کاک دەبێت. فەرمان، ناگەڕێتەوە بۆ ئەوەی کە گەندەڵی و خراپ بەکارهێنان هەبووبێ لە دابەشکردنی زەوی؟ خۆی یەک شتە با پێ بڵێم، دەرچوونی ئەم ئەم نووسراوە، کارکردن بەم نووسراوە ئەبێت لە هەموو لایەنێکەوە سەیری بکەین. لەوانەیە یەکێک لەو لایەنانەی کە سەیری بکەین بەفیڕۆدانی زەوی بێت لە پرۆژەدا کە زیاد لە پێویستی خۆی زەوی بۆ تەرخان کرابێت. مراجعەیەکی بۆ ئەکەینەوانێ ئێمە دەستەی وەبەرهێنان کە مۆڵەتمان ناوە بەم پرۆژانە بە دڵنیاییەوە لەسەر بنەمای زانستی بەڵێ زەوی بۆ واتە تەرخان ناڕ کراوە. ئەچێتە ڕیزی ئەو زنجیرە هەنگاوانەوە کە حکوومەتی هەریم دەستی پێکردووە بۆ چاکسازی؟ من پێم ئەتوانین وتی بڵێین گوێ ئەچێتە لێ بێ با با پێت بڵێم من پێم وتی ئەم بەرایی ئەم بابەتە ئەگەڕێتەوە بۆ ساڵی 2010 لە ساڵی 2010 دا ئەم کێشانەی کە ئێستا هەیە لە ئارادا لە بارودۆخی سیاسیدا هیچی ئەسەری نەبووە بەڵام ئەگەر بیخەینە ژێر ئەو خانەیەشەوانێ ئامانج لەم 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 نووسراوە چییە ڕێکخستنەوەی کاروباری دەستەی وەبەرهێنانە ڕێکخستنەوەی کارکردنە بە یاسای وەبەرهێنان. مەبەستم ئەوەیە لە ناو دەستەی وەبەرهێناندا لە دابەشکردنی زەوی بەسەر پرۆژەکان و بەسەر وەبەرهێنەراندا بەڵێ. گەندەڵی بوونی هەبووە؟ نەخێر. نەبووە؟ من من ئەوەندەی کە بەرپرس بم لە بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلیمانیە ئەتوانم بەرپرس بم لە قسەی خۆم کە لە بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلیمانیدا ئەم دیاردەیە بوونی نیە. وەکو. بیستوومانە وەکو ئاگادارین سەرۆکایەتی حکوومەت و بڵێین دەستەی وەبەرهێنان ئاگای لە بڕیارەکە نەبووە، تا چەند ڕاستە ئەمە؟ نەخێر من پێم وتی، وتم ئەمە گەڵاڵەکردنی ئەم بڕیارە لەسەر زەوئی کۆبوونەوەیەکی ئەنجومەنی وەزیران بووە. ناکرێت دەستەی وەبەرهێنان ئاگاداری ئاگاداری بابەتێک نەبێت کە پەیوەندیدارە بە خۆیەوە. ناکرێت ئەنجومەنی وەزیران و شەخسی سەرۆکی ئەنجومەنی وەزیران ئاگاداری بڕیارێک نەبێت کە پەیوەندی تایبەتی هەیە بە کاری دەستەی وەبەرهێنانەوە. بەڵێ. ئەی چی دەڵێی سەبارەت بەو پرۆژانەی کە ئیستیسنایان بۆ کراوە، جیا کراونەتەوە و ئەم بڕیارەی سەرۆکایەتی هەرێم نایگرێتەوە؟ یانی ئەم بڕیارە نایگرێتەوە؟ بەڵێ. نەخێر هیچ. پرۆژەکانیان ڕانەگیراوە. با پێت بڵێم کاک. نووسراوەکەی سەرۆکایەتی هەرێم زۆر وازحە. چەند خاڵێکی زۆر ئێمە ناومان لایە کە هەندێک کۆمپانیا هەیە یاخود هەندێک کۆمپانیا هەیە لە چەند زۆنێکی شەکات یەک دوو زۆنی وەستێنراوە چەند زۆنەکەی تری ئیش تیایدا بەردەوامە. نا کاکە با من با من ئەگەر ئیجازە بی بۆی بۆت ڕوون بکەمەوە. بەڵێ. ئەم بڕیارەی سەرۆکایەتی هەرێم کە دەرچووە ئەم خاڵانەی خوارەوە لە خۆ ئەگرێ. یەکەم، پرۆژەی نوێ وەرناگیرێت جگە لە سێ بوار نەبێت، بوارەکانی پیشەسازی، کشتوکاڵی، گەشتیاری. بۆ؟ گەشتیاریش بە حوکمی ئەوەی کە هەرێمی کوردستان هێندەی پێویستی بە گەشەپێدانە لەم بوارانەدا، هێندە پێویستی بە گەشەپێدان نییە لە بواری نیشتەجێی و لە بواری واتە بازرگانیدا. ناگەڕێتەوە ئەمە بۆ ئەو خاڵی یەکەم. خاڵەی کە لەو سێ کەرتە گەندەڵی بوونی لەوانەیە نەبووە؟ کێشە هەبێت، من پێت دەڵێم کێشە هەبێت لەو بوارانەدا، بەڵام و لەوانەیە ئیقبالێکی زیا لە حەد هەبێت لەلایەن وەبەرهێنەرانەوە بۆ ئەو جۆرە پرۆژانە، بۆ ئەوەی کە ئێمە بەدواداچوونێ بکەین، بۆ ئەوەی پیاداچوونەوەیە بکەین بە شێوازی تەرخانکردنی زەوی بۆ ئەو پرۆژانە، ئەم دەرفەتە دراوە. ئەنجا من ئەمەوێت بێمەوە سەر ناوەڕۆکی نووسراوەکە. یەکەم، پرۆژەی نوێ وەرناگیرێت جگە لەو سێ بوارە نەبێت. دووهەمیان، ئەو پرۆژانەی کە تەرخانکردنی زەوییان بۆ ئەنجام دراوە، مامەڵەکانیان ڕاناوەستێ. واتە ئەگەر پرۆژەیەک، کۆمپانیایەک زەوی بۆ تەرخان کراوە، ئێمە مامەڵەکانی بەڕێ ئەکەین هەتا ئەگاتە ئەو قۆناغەی کە مۆڵەتی پێ ئەدرێ. کە گەیشتە ئەو مەرحەلەی کە مۆڵەتی پێ بدرێ لەویا ڕایەگرین، هەتاوەکو نوسراوێکمان بۆ یەت ڕێگەمان پێ دەدات کە بینێرین بۆ مۆڵەت پێدان. بەڵێ ئەگەر بێینە سەر پرۆژەکانی وەبەرهێنان و شێوازی جێبەجێکردنی ئیش و کارەکانیان وەکو خۆت ئەزانیت ئەو ڕووبەرەی کە تەملیک ئەکرێت سەر خاوەن پرۆژەکە یا لەسەر وەبەرهێنەرەکە تەنها ئەو ڕووبەرەیە کە یەکەکانی نیشتەجێ بوونی لەسەر دروست دەکرێت ئەو ڕووبەرانەی تر وەکو ئەوەی خزمەتگوزاری و جادە و ڕێگاوبان و کۆمەڵێ شت تەملیک ناکرێت بەڵام پرۆژە هەیە پرۆژە وجودی هەیە کە تەملیک کرابێت لەسەری؟ بەڵێ وجودی هەیە. یەک حاڵەتمان هەیە، ئەو حاڵەتەش کە هەیە بە ئیستیسنا لە قانون نەکراوە، بە گرێبەستێکی یاسایی کراوە. ئەکرێ بزانین چ حاڵەتێکە؟ پێویست ناکا ناوی بەرین، بەڵام هەیە. من تۆ پرسیارت کرد من جوابت دەیەمەوە کە حاڵەتەکەمان هەیە، بە یاسا کراوە، بە ڕەزامەندی ئەو لایەنە کراوە کە لە یاساکەیا ڕێگەی پێداوە، بەڵام ئەمە چۆن ئەکرێت؟ ئەو زەویە کە تەرخان ئەکرێ و تۆمار ئەکرێ بە ناوی ئەو کۆمپانیایەوە، هەتا ئەو مەرحەلەیە کە تەوحید و ئیفرازی ئەو زەویە ئەکرێ. کە ئیفرازی ئەو زەویە کرا چی خەدەماتی ناو ئەو زەویەیە هەمووی ئەکرێتەوە بە ناوی لایەنی حکومی پەیوەندیدارەوە. واتە کۆمپانیاکە خاوەنی شەقام نابێ. کۆمپانیاکە خاوەنی قوتابخانەکە نابێ. کۆمپانیاکە خاوەنی بەڵام ئەگەر کرابێت بە ناویەوە تەملیک کرابێت هەر نابێ بە خاوەنی. گوێ لێ بێ. بە ئەمە مەسەلەیەکە ڕەبتی هەیە بە قانون و بە شێوازی تەرخان کردنی زەوی و بە ئیفراز کردنەوە لەوانەیە من لە تۆ شارەزاتر بم. کاتێک کە نەخشەکە ئەڕوا بۆ تاپۆ بۆ ئیفراز ئەڕوات. کە ئەچێ بۆ تاپۆ ئێمە وا ئەینێرین بۆ تاپۆ ئەو نەخشەیە کە ئەو شوێنەی خزمەتگوزاریە گشتیەکانە بکرێتەوە بە ناوی لایەنی حکومی پەیوەندی دارەوانێ ئێستا هەر زۆر دوور مەڕۆ لە هەموو پرۆژە نیشتەجێکانی کە لە ناو شاری سلیمانی و دەوروبەری سلیمانیایە ئەو سیستەمە بەکارێنین هیچ کۆمپانیایەک نییە کە خاوەنی شەقامەکە بێ شەقامەکە تۆمار ئەکرێتەوە بە ناوی سەرۆکایەتی شارەوانی پەیوەندی دارەوە بەڵام یەک حاڵەتمان هەیە یەک کۆمپانیای تایبەتە لە گرێبەستەکەیا ئەو مەرجەی داناوە کە لەگەڵ ساغکردنەوەی زەویەکەیا زەویەکە هەمووی بکرێ بە ناوێوە دوای ئەوەی کە بۆ جیا تەوحید و. کراوەتەوە ئەو کۆمپانیایە؟ ئەو گوێ ئەو کۆمپانیایە بۆچی جیا کراوەتەوە؟ ئەو بارودۆخەی کە ئەو کاتەی کە ئەو کۆمپانیایە ئەو گرێبەستەی لەگەڵ ئەنجام دا لەگەڵ حکومەتە بارودۆخێک بوو کۆمپانیا هەبوو بە پەنجەی دەست ئەژمێررا کە ئەهاتن پرۆژەی نیشتەجێی ئەنجام بدەن ئەو کۆمپانیایە عەرزێکی وای تەقدیمی حکومەت کرد کە بە هەزاران یەکەی نیشتەجێبوون لە هەرێمی کوردستانا دروست کا شێوازێکی و سیستەمێکی زانستی تازەی هێنابووە ئاراوانێ کە خانووەکان بەو سیستەمە دروست بکا چەند کۆمپانیایەکی بیانی هێنابووە بەتەما بوو بیهێنێتە ناو هەرێمی کوردستانەوانێ کە زۆر دەگمەن بوون ئەو کۆمپانیانە بێنە هەرێمی کوردستانەوە ئەو واتە گرێبەستە و بوونی ئەو ئەو ئیمتیاز پرۆژەیە هێندە گرنگ بوو کە ئیستیسنائی بۆ بکرێت و مەرجەکانی گوێ جێبەجێ لێ بێ با بکرێت؟ ئێمە ناوی نەنێین ئیستیسنا ئێمە ئەڵێین بەپێی یاسا کراوە کە بەپێی یاسا کرابێت ئیستیسنا نییە ئیستیسنا ئەوەیە کە لە دەرەوەی یاسا کرابێت بە یاسا کراوە بەپێی بڕیارێکی ئەنجومەنی وەزیران کراوە بە گرێبەستێکی یاسایی کراوە ئیمزا کراوە و تەعمیمیشی پێ کراوە بۆ سەرجەم وەزارەتە مەعنیەکان. بەڵێ ئەی بە گوێرەی زانیارەکانمان هەندێک وەبەرهێنەر لە دەستی دوو بڵێین مەساحەیەکی زەوی ڕووبەرێکیان کڕیوەتەوە و دواتر لە کۆتاییە بڵێن کڕیار یاخود هاوڵاتی زەرەرمەند بووە چونکە وەبەرهێنەرەکە لە دەستی دووی کڕیوەتەوە ناچار بووە کە نرخێکی وای بخاتە سەر کە لە کۆتاییە هاوڵاتی زەرەرمەند بێ ئەم حاڵەتە تا چەند بوونی یانی وەبەرهێنەرەکە بە وەبەرهێنەرێکی تری فرۆشتووە؟ نەخێر هەر کەسێکی ئاسایی بە گوێرەی بڵێین پەیوەندییەکانی خۆی توانیوێتی پرۆژەکە وەرگرێ. دواتر وەبەرهێنەرێک ئێمە باسی یاساکەین بەڵێ لە دەرەوەی یاسا چی کراوە ئەوە ناقانونیە و ئێمە باسی ناکەین بەپێی یاسا ئیشی چی ئەکەن بۆ بنبڕکردنی بەپێی یاسا بەپێی یاسا ئێمە ئەو زەویە کە تەرخانەکەین بۆ کۆمپانیایەک هەتا ئەو کۆمپانیایە کە مۆڵەتی وەرگرت هەتاوەکو ئەو پرۆژەی 100% تەواو نەکا بۆی نییە نە بیفرۆشێتەوە نە تەنازولی لێ بکا نە شەریک داخڵ کا لە پرۆژەکەیدا ئەمە با بە سەریحی پێت بڵێم واتە ئەو کۆمپانیای کە مۆڵەت وەرەگرێ بە هیچ شێوەیە بۆی نییە ئەوە بکا. ئەگەر لە دەرەوەی یاسا ئەمە بکەن بە عەقدێکی نێوان خۆیان و لە لای کاتب عەدل تەسدیقی کەن دەوری دائیرەی ئیستیسمار نییە. ئینجا بە نسبەت سعری یەکەکانیشەوە کە جەنابت باسی ئەکەی سعری یەکەکان لای ئێمە تەسبیتە. بۆی نییە بە هیچ شێوەیەک دۆلارێک زیاتر لەو نرخەی کە لە لای ئێمە بۆی تەسبیت کراوە بیفرۆشێتەوە یەکە نیشتەجێکە. واتە وەبەرهێنەر ناتوانێت بڵێین ئەو یەکەی نیشتەجێبوونەی کە دروستی ئەکا بەڵێ. بە نرخێکی خەیاڵی بیفرۆشێتەوە نەخێر بە هیچ شێوەیە لەبەر ئەوەی ئێمە حاڵەتێکی وا ئێمە وجودی نییە؟ با پێت بڵێم ئێمە لیجانی تایبەتمەندمان هەیە بۆ تەسعیرەکردنی یەکە نیشتەجێکان لەبەر ڕۆشنایی bill of quantity و ئەو جەدوا ئیقتیسادیەی کە تەقدیمی ئەکا سعری وەحدەی سەکەنی دیاری ئەکەین کە بریتیە لەوەندە هەزار دۆلار یا لەوەندە ملیۆن دینار نابێ بە هیچ شێوەیەک لەو سعرە زیاتر بیفرۆشێتەوە وە حاڵەتیشمان هەبووە کە بیستوومانەتەوە لەوە زیاتر فرۆشتوێتیەوە ئیجرائاتمان لەگەڵا کردووە ئینزاری موستەسمرمان کردووە سعرەکەمان پێ هێناوەتەوە سەر ئەو سعرەی کە ئێمە پەسەندمان کردووە. بەڵێ، بە گوێرەی یاسای وەبەرهێنانی ژمارە چواری ساڵی 2006 و و بە گوێرەی ڕێنماییەکی سندوقی نیشتەجێبوونی ساڵی 2008 سەرجەم خزمەتگوزارییەکانی ناو پرۆژەی وەبەرهێنان ئەکەوێتە ئەستۆی وەبەرهێنەر. لە ناو پرۆژەکەیا. لە ناو پرۆژەکەیا مەبەستم. حاڵەتی وا هەیە حکوومەت بەم کارە هەڵساوە. بۆ؟ دێمە دێمەوە سەر ئەو حاڵەتەی کە ئەمەش لەبەر ڕۆشنایی ئەو گرێبەستەی کە بۆ ئەو کۆمپانیایە کراوە. من ئەزانم مەبەستت لە چ کۆمپانیا و چ پرۆژەیەکە بەس ئێمە نامانەوێ ناوی کۆمپانیاکان بەڵێ ئێمەش نامانەوێ ناو بەرین. ئەو کۆمپانیایە گرێبەستێکی کردووە لەگەڵ حکومەتە، گرێبەستەکە قانونییە. جاری تر ئەیڵێمەوە ئەو گرێبەستە قانونییە کە لە نێوان کۆمپانیاکە و لە بەینی حکومەتا ئەنجام دراوە. لەناو گرێبەستەکەدا ئاماژە بەوە دراوە کە خەدەماتی ناو مەشروعەکە لەلایەن حکومەتەوە جێبەجێکرێ، بەڵام ئێستا وا نییە. ئێستا سیغەیەکی ئیتیفاقی تازە ئەنجام دراوە لە بەینی دەستەی وەبەرهێنان و لە بەینی کۆمپانیاکەدا کە ئەویش ئەوەیە خەدەماتەکان دابەش بکرێ، لە سەدا پەنجای حکومەت جێبەجێکا، لە سەدا پەنجاشی کۆمپانیاکە جێبەجێکا و ئێستا لە لەم کاتەیا کە من قسە لەگەڵ جەنابتا ئەکەم بەو سیستەمە کار لەگەڵ ئەو کۆمپانیایەدا دەکرێ. هەست ناکرێ یاسای وەبەرهێنان کەم و کورتی تێدا بێ؟ بە دڵنیایەوە هیچ یاسایەک نییە تەواو بێ. کار کراوە بۆ هەموارکردنەوەی؟ ئێمە ئێستا دوێنێ من لە هەولێر گەڕامەوە بەڕێوەبەرە گشتیەکان و لە ژێر چاودێری بەڕێز سەرۆکی دەستەی وەبەرهێنانە کارمان کردووە بۆ سەر لە نوێ داڕشتنەوەی یاسای وەبەرهێنان بە جۆرێک کە ئاسانکاری زیاتر لە خۆ بگرێ، بە جۆرێک کە سزای موستەسمیری سەرپێچیکاری تێدا بێ، بە جۆرێک کە زەماناتی قانونی زیاتر بۆ وەبەرهێنان و بۆ حکومەت بخەینە ناو یاساکەوە کە ئەو حاڵەتانەی کە چەند ساڵی ڕابردوو تووشمان بووە دووبارە نەبێتەوە و هەروەها چاوخشانەوەیەکی جدیتانەتر بکرێتەوانێ بە شێوازی پێدانی مۆڵەت و بە هەیکەلی بەڵێ تەنزیمی دەستەی وەبەرهێناندا. دوا پرسیارم، پرۆژەی نوێی سندوقی نیشتەجێبوون چییە و کەی دەست پێدەکاتەوە؟ پەیوەندی هەیە بە پەسەندکردنی بودجەوە، میزانیەوە. هەتاوەکو میزانیە پەسەند نەکرێت، ئێمە نازانین چەند یەکەی نیشتەجێبوون لە ژێر ڕۆشنایی سندوقی نیشتەجێبوونا جێبەجێکەین. ئەوەنە ئەتوانم پێت بڵێم کە 150 ملیار دینار لە میزانیەی ساڵی 2011 دا تەرخان کراوە بۆ پرۆژەکانی سندوقی نیشتەجێبوون. کاتی بەڵام دەستپێکردنەوەشی دیاری نەکراوە. دیاری نییە، ڕەبتی هەیە بە پەسەندکردنی میزانیەوە، چونکە لەوانەیە ئەو 150 ملیارە ببێ بە 100 ملیار، لەوانەیە ببێ بە 200 ملیار. من ناتوانم وەحدەکان لەسەر سعرێک دیاری بکەم کە تا ئێستا نازانم سەقفەکەم چەنە. بەڵێ. فەرمان غەریب، بەڕێوەبەری گشتی وەبەرهێنانی سلێمانی، بەخێربێی بۆ ستۆدیۆکانی ئێن ئاڕ تی، زۆر سوپاس سوپاس. بۆ ئەو کاتەی پێت بەخشین. سوپاس بۆ جەنابیشتان. بینەرانی ئازیز، لە ماوەی ڕابردوودا تاوتوێیەکی ترمان پێشکەش کردن. لە خۆشیدا بن.